شاری کرکوک ئۆفیسی کرکوکی رەخرایی باکس بۆ ئاشتی لە هۆڵی ئۆفیسی کرکوکی رەخرایی مناڵپارێزی کوردستان و لەژێر دروشمی هەمومان هاونیشتیمانین وەرکشۆپێکی بۆ ژمارەیەک ڕاگەیاندنکار و هاوڵاتیانی شارەکە ڕێکخست. لەو وەرکشۆپەدا بەشداربووان بیر و ڕای خۆیان خستەڕوو. هەروەک بە مەبەستی لێک نزیککردنەوەی بۆ چوونەکان گفتوگوی هەمەلایەنە لە نێوان بەشداربووان هاتاراوە. ئامانج لە ئەنجامدانی ئەم جۆرە وەرکشۆپانە نەهێشتنی دیاردەی جیاوازی نەتەوەیەتی و دووبەرەچیە لە نێوان هاوڵاتیان و نەتەوە و ئاین و بۆچوونە جیاوازەکان. بەشداربووانیش بە باشیان زانی ئەنجامدانی ئەم جۆرە چالاکی وەرکشۆپانە درێژیان هەبێت. بۆ زیاتر بتەوکردنی پەیوەندە نیشتیمانیەکان و لەژێر دروشمی بتەوکردنی خوێندنی کوردی بتەوکردنی یەکێتی نیشتیمانی عێراقی بەڕێوەبەرایەتی گشتی خوێندنی کوردی لە کەرکووک و وەزارەتی پەروەردەی عێراق دووەمین کۆنگرەی خۆجەیی مامۆستایانی کوردی لە هۆڵی چالاکی قوتابخانەکان ڕێخست و بڕیاریشە پێنج ڕۆژ بخایەنێت. سەرپەشتیارێکی پەروەردەییش ئاماژە بۆ دەکات ئەم جۆرە کۆنگرانە هۆکاری باشتربوونی پرۆسەی خوێندنی کوردیە و بە پێویستی دەزانێت لە کەرکووک و ناوچەدا بڕێندراوەکان زیاتر برەو بە خوێندنی کوردی بدرێت. با چاودێری وەزیری پەروەردەی عێراقی فیدرال و با دروشمی بتەوکردنی خوێندنی کوردی و یەکێتی نیشتیمانی عێراق بەڕێوەبەرایەتی گشتی خوێندنی کوردی و وەزارەتی پەروەردەی عێراق دووەمین کۆنگرەی خۆجەیی مامۆستایانی کوردی بەهەمانگی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک لە هۆڵی چالاکی قوتابخانەکان ساز کرد. ئەمە کۆنگرەی دووەمی خۆجەییە لە شاری کەرکووک کە دەیگرین تەنها مەبەستمان ئەوەیە گوێمان لە ئەندێشە و لە سکاڵا و لە کێشەکانی شارەکە بێ. ئێمە عەسای سحری سلەیمانمان پێ نییە و کۆڵێن هەموو کێشەکان چارەسەر کرین، بەس هاتوین تەنها گوێ بگرین و ئەوانەی کە لەژێر توانامانە هەیە چارەسەریان بکەین بیانەکەین. ئەمە دووەمین کۆنگرەی تربەویە کە سەر بە وەزارەتی پەروەردەی فیدرال بە سەرپەرشتی دکتۆر محەممەد تەمیمی ئێمە وەکو خوێندنی کوردی لەم شارە بەشداریمان تیا کردووە، بەڵام وەکو سەرپەرشتی ئەمە سەرپەرشتیمان نەکردووە، خۆیان وەزارەتی پەروەردەی عێراقی سەرپەرشتیان کردووە. ئەمە دووهەم جارە بکرێت، وەڵام جێی داخە کە دوو ساڵ بەدوای یەکەوە کۆنگرە ببەسرێت، بەڵام هیچ ئامانجێکی تیا نەبێ، نەتایجێکی نەبێ. بچووکترین شت نەتوانراوە لە خلالی ئەم مؤتەمەرانی کە بەسرێ ساڵ بە دوای ساڵ لەم شارە کێشەی میلاکی مامۆستایان چارەسەر بکرێ. مەسەلەن تەعینات بۆ نەتەوەی کورد هەموو جارێ بە بیانوویەک پێمان دەڵێن کە ئەمە بیرچووە لە دیباجیا بنووسرێتەوە، جارێکی تر مەقدوریەتێکی تیا ئەبێت. مامۆستایانی بەشداربووی کۆنگرەکەش بەستنی ئەم جۆرە کۆنگرانە بە پێویست دەزانن بۆ پێی بێتە هوێنی باشتربوونی پرۆسەی خوێندنی کوردی لە کەرکووک و ناوچەدا بڕێنراوەکان و خوێندکارانی کوردیش زیاتر پەرە بە خوێندنەکانیان بدەن و لە دوا ڕۆژیشدا ببن بە کەسانی خەمخۆری ئەم وڵاتە. بەڕێوەبەرایەتی پەروەردەی کەرکووک بەشی خوێندنی کوردی کۆنگرەیەکی لە قاعەی نەشاتی مەدرسی ئەنجام داوە. ئەو شتانی کەوا کێشەن لەگەڵ پەروەردەی مرکەزە ئەو شتانە باز بکرێن. لەبەرەوەی جەنابی بەڕێوەبەری پەروەردەی بەشی خوێندنی کوردی لە وەزارەتی پەروەردەوە هاتووە، بەڵام ئێمە ئەو کێشانی کەوا هەمانە لەگەڵ هەرێمایە لەگەڵ پەروەردەی مرکەزە نییە. ئەوەی کە ئێمە داواکارێکین بۆ مناڵی ئەم شارەیە، بۆ مناڵی ئەم شارەیە کە ئەبینین زوڵمی زۆری لێ ئەکرێت. من لە بەرنامەیەکی ڕاستەوخۆ لە کەێنێن بەڕێز دکتۆر نەجمەدین ئامادە بوو، پرسیارش ملوێ کرد و زۆر بە جوانیش وەڵامی داوە دەستخۆشی لێیەکەم سەبارەت بە پۆلی شەشەکان تاکنەوە زاری ئەنجام ئەدرێت لە هەرێمە نییە لە عومەر هەجا، بەڵام لەم شارە ئێمەیە تاکنەوەکە ئەسەبێنێ بەسەرێ و مناڵیش دەرناچێت بە هەر شێوەیە ئەوە زوومە لە قوتابی ئەکرێت. یعنی داواکارم بەجدی ئیش بکرێت بە تایبەت دکتۆر نەجمەدین کە کەسێکی وەک بەڕاستی ئەڵێم کەسێکی ڕۆشنبیرە، کەسێکی لێهاتووە لە هەموو بوارەکانە بەڕاستی مامۆستایە بۆ ئەم شارە، ئیشی کردووە لەم شارە. بۆ جاری دووەم لە شاری کەرکووک کۆنگرەی خۆجەیی مامۆستایانی کوردی دەبەسرێت و ئاماز لە بەستنی ئەم کۆنگرانە بۆ زیاتر بەرەو پێشتوونی خوێندنی کوردی و بەهێزکردنی توانای خوێندکارانی شارەکە و ناوچەدا بڕێنراوەکانە. کۆنگرەکەش ماوەی پێنج ڕۆژ بەردەوام دەبێت. شبان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. دکتۆر عەزەز سابیر، ئەندامی پەرلەمانی کوردستان بە کەناڵی